ڕۆژێکی مابوو بەر لە کوشتار بەر لە جەژن بوو ئەنی پێویستم بە پارە بوو ئەو بوو داوام لە باوکم کرد کە پارەم باتێ 15 زاری دا پێم 15 زاری خۆت زانی کەمە ئیتر چەندێکیش ینی زیاتر زۆرم لێ کرد کە زیاترم باتێ بەڵام نەیە پێویست بوو کە جل بکڕم جلی جەژنانە جەژن بکڕم ئیترەوە بوو هیچ شتێک نهات بە مێشکما ئەوە بوو کلیلی سندوقی خێری مزگەوتەکەم برد جایمە مامان لەناو نیوەی مزگەوتەکەیە باوکم ئیمامی مزگەوتە هەمی شوتار و شتەڵێ ئەتر کلیلەکەم برد لە کوێ و کلیلت دەستکەوت لە ماڵی خۆمان هەلە ماڵی خۆمان بوو هەمیشات زانی کە و کلیلە لە کوێ هەڵگیراوە یەکەم جارت بوو کە دەستی بۆ ببەی وەکو وەکو یەکەم جار بەڵێ یەکەم جارم بوو ئیتر ئەوە بوو بردم چوم کردمەوە حوتە زاری تیا بوو حوتە زارەکەم برد و کلیلەکەم دانایەوە تر ئەوە بوو دایکم منی بینی تێ بۆ بردوت مەڵا هەروە چوومە سەیدم کردووە ئەتر دوای چەند ڕۆژێک ئەوە بوو کە دایکم دیار بوو بە باوکم وتە بوو تر باوکم لەسەرەوە تووڕە بوو سکای لەسەر تۆمار کردم هەمیش بە جەماعەتی ئەوقافیشی وتە بوو تر جەماعەتی ئەوقافیش لەسەریان سکایان لەسەرم تۆمار کرد بابەتەکە ئەوتوانین ئیش بکەین بەڵام مۆزعەکە هەر باوکمە باوکم ینی تەقسیری زۆر زۆر هەیە بەرامبەرم بۆ ناڵێ ئیش کەم ئەڵێم کاکە با بڕۆم security ێک بکەم لە کافتیای ئیش کەم ئەڵێن نا نابێ ئیش بکەی. باوکت لەگەڵ نەوعێتی ئەو ئیشانەی کە تۆ بڕیارت لەسەر داوە لەگەڵ نەوعێتی ئیشەکانە بۆ تۆ پێی باش نییە کە ئەم شوێنانە بۆ تۆ ملائم و گونجاو نییە بەڵام بۆ ئیشی تر بەدیلی تر نییە کە بیری لێ بکەیتەوە؟ تەسەوڕ ئەکەم کە کێشەی هەبێ لەگەڵ ئەو ئیشانەیە بەڵام مەوزوعەکە لە چیایە مەوزوعەکە لەوەیە کە تەقسیری بەرامبەر بە من هەیە ینی پارەم نایەتێ یارمەتی دەرم نییە. هەشێتی ناتداتێ یانی؟ ئارە وەڵا هەیەتی پارەشی هەیە و نامداتێ کرێکاریەکەم جار جار بۆ نمونە بەڵام مانگی دوو جار ئەوش بەشم ناکە جل لە کوێ بکڕم خۆت نایکە یان دەستت ناکەوێ ناکرێت ئیششتیش زۆر نییە وەکو ئێست تا چەندت خوێندووە تاکو شەش خوێندومە نەچوومەتە زانکۆ جاری تر شتی ترت کردووە کاری لەم شێوەیەت کردووە؟ لە بیرمە دایکم زانی بە مەوزوعەکە 50 زەم لە ماڵ برد بەس وتم بەخوا ئەگەر ئیش بکەم پارەکەی دەمەوە کە بردت اینجا کە دایکت زانیان خۆت پێت وت کە من بردوومە معلوم بوو بۆی یعنی ئەیزانی منیش باسم کرد بۆی بەڵام بە باوکم نەوت باشە بردە دۆ 50 هەزارت دایە چی؟ ئیتر شت وەکو شت خواردن و جل و شتی ترت نەکردووە جاری تر لە دەرەوە لە شوێنی تر ئەم کارت نەکردووە باشە ئەی بابەتی دوو بتڵە غازە چییە کە بە حساب تۆ بوو دوو بتڵی باوەڕکە باوەڕکە من شتی وام نەکردووە ئەنی چەنەها ڕوودا ڕووەدا لە ماڵی ئێمەیە شت ئەبرێ شت دیار نامێنێ بەسەر من ساقێ بێت باشە هەز ناکەی تاوانی خۆتە کە هەڵەیە دوانت کردووە بۆیە هەموو گومانەکان لەسەر تۆیە ناخۆشە سە ناخۆشە بەڵام بە جۆرێکە بۆ منە من مەجبور بم باوکم هەیبێ و نەمداتێ مەجبورم پەنام بدەمە بەر هەنێک وەک لەو بابەتانە لەم وەختەش ئێستا پارە گرنگە بۆ خۆیانی بۆ گەنجێ وەکو من پێویستە کە شتێکم هەبێت. 7000 ئەوە ئەیەنێت کە پەنای بۆ ببیت بە ناشەرعی و بە نایاسایی دەست بکەوێ؟ مەوزوعەکە مەجبوریە. باشە هیچ مەشروب و جگەرەوە و شتانە بەکار نایەنی؟ ئەوانەم نییە. مادەی بێهۆشکەر و ئەوانەت بەکار نێناوە؟ هیچ بەکار نایەنم دوورم لەو شتانە. بەڵام ئیتر ئەو شتانە زەروریە بۆ نمونە تۆ جلە دەچوونە لەفە خواردنیەکە ناخواردنیەکە. ئێستا هیچ ئیشێکەکەیت هەوڵت داوە ئیشێکی ترت دەستکەوێ؟ ئێستا ئیش ناکەم نا هەوڵشم داوە لەم ئیشێکی مەعقوڵە بێت بۆ نا پارێکی باشیە بێت و ئیشی مەعقول یعنی چی مەبست کرێکاری و شت ئەوانە هەبێ کرێکاری نییە هەشت بێت کەمە ینی مانگی دوو جار سێ جار چوار جاریشە بۆ من دەرنایە باشە تۆ ژن و ماڵ و مناڵت نییە بەوەنە ناتوانی بژی نیمە نا ماڵ و مناڵم نییە بەڵام بتەوێتەوە ئێستا شتەکان گران بووە. باشە تۆ چوار مانگ لە ژوورەوە بوویت لە ماوەی ئەو چوار مانگەیە بیرت کردەوە کە ئەمە کارێکی هەڵەیە و جارێکی تر هەمان کار دووبارە ناکەیتەوە سەلەن تەنانەت ئەگەر پارەشت پێویست بێت پەنا بۆ ئەو کارە نابیت؟ غەڵەت بوو دووبارەشی ناکەمەوە بە هیچ جۆرێک دوایان مۆزوع بیریشم لێ نەکرد دووبارەی کەمەوە کە هەبێت خوایدا و نەشبێت.